شارەوانی سلێمانی بەپێی یاسای ژمارە 3 ساڵی 2018 بەسەندکراوی پەرلەمانی کوردستان کە تایبەتە بە چارەسەرکردنی ئەو زیادەڕۆیانەی کە دەکرێنە سەرمولکی گشتی. ڕۆژانە لە ڕێگەی تیمەکانیەوە سەرقاڵی لابردن و ڕێگریکردنن لەو زیادەڕۆیانەی کە لە چەند شوێن و ناوچەیەکی سلێمانی لەلایەن هاوڵاتیانەوە دەکرێنە سەرمولکی گشتی. لێپرسراوی بەشی زیادەڕۆیی لە شارەوانی سلێمانی دەڵێت تیمەکانیان باوکاری یەزەمنیەکان ڕێگری لە هەر کەس و لایەنێک دەکەن کە بیەوێت مولک و ماڵی گشتی داگیر بکەن. ئەم یاسایە وازحە، زیادەڕۆکانی تەهدید کردووە. ئەرجێک ئەرزی خۆی نەبێت، داگیری کاز ئەرزی زراعی بێ ناتوانێت بیکا بە خان و موافقاتی ئێوێ، ئەرزی شارەوانی بێت یاخود ئەرزی هەش وەزارەتێک بێت شوێنێک بێت ناتوانێت دەستی بەسەرا بکرێت. ئەوانە هەمووی بەپێی یاساکە یاساکە بۆ جیاکردن توانێت تەعاملی لەگەڵ کرێت. ئێمە ژەر بەردەوامین ئێستا ئەوە تانێستا لەم سنوورانین مەزوعی زەوی ماوە توانێت مەزوعی شوێن ماوە خەڵک هاتۆ دەستی بەسەراگرێت. ئەم منتەقەیە منتەقەیەکی تەقریبەن زراعی ئەمناوە، بەڵام یەن زیادە ڕێی تیاکەن. توانیمانە کە کۆمەڵی خەڵک ڕوبەڕووی دادگا بکەینەوە، کۆمەڵی خەڵک سجنکراوە، زۆر شوێن ڕووخاوە. کێشەی زیادەڕۆیی لە هەرێمی کوردستان یەکێکە لەو کێشانەی کە ماوەی چەندین ساڵە وەک پێویست چارەسەر نەکراوە، هەرچەندە حکوومەت لە ڕێگەی یاسا و لایەنە پەیوەندیدارەکان لاوڵی چارەسەرکردنی کێشەکەدایە، بەڵام تاکو ئێستا لە چەندین شوێن و ناوچەی جیا بە نایاسایی بەشێک لە وڵاتیان خان و کۆگا لەسەر مولکی گشتی دروست دەکەن. بەڕێوەبەری ڕاگەیاندن و پەیوەندیەکانی شارەوانی سلێمانی دەڵێت تیمەکانی حکوومەت پاڵپشت بە یاسا و ڕێنمایەکان لە هەوڵی بنەبڕکردن و چارەسەرکردنی کێشەکەدان. بەشی ئەمێکمان هەیە لە سەرۆکایەتی شارەوانی سلێمانی بەشی لابردنی سەبێتی زیادەڕەویان. ڕۆژانە ئەم بەشە هەڵمەدەبن بۆ لابردنی ئەو زیادەڕەویانە، ئەگەر دروستکردنی خان و بێت یاخود مەغزەن بێ یا گرتنی شۆڵتە و شەقامەکان بێ، لە ڕێی ئەم بەشەوە ئەو ڕێگریان لێ ئەکرێت. بەم دوایە حکومەت و پەرلەمانی کوردستان وەک هەوڵێک بۆ چارەسەرکردنی کێشەی زیادەڕۆیی و ڕێگریکردن لێی چەند یاسایەکی نوێیان پەسەند کردووە. بەپێی یاسای ژمارە 3 ساڵی 2019 هەموارکراوی 2020 ئەو خانۆ نیشتەجێبوانەی بەر لە سیوێکی 12 2020 بە شێوەی زیادەڕۆیی دروست کراوە بە بڕێک پارە تەملیک دەکرێن و ئەو خانوانەش کە دەکەونە سنووری خزمەتگوزاری بە پارچەیەک زەوی قەرەبوو دەکرێنەوە. هەر خانوویەکیش دوای ئەو ڕێکەوتە دروستکرابێت ئەو ڕێنمایانە نانگرێتەوە. مەریوان عەبدوڵڵا، کورس سات نیوز، سلێمانی.